زۆرن ئەو هاونیشتمانانەی کە دەڵێن پێگە و وڵاتی خۆمانمان خۆش دەوێت. بەڵام کەمن ئەوانەی کە بەکردار ئەمە دەسەلمێنن. بینەرانی خۆشەویستم کاتان باش. هەڵقەیم جارەی شوناش تۆ باس لە هاونیشتمانەی کاڵەبجە دەکەین کە لە کۆڵان و شارەکەی خۆیدا باخچەیەکی ناوازەی دروستی کردووە. بینەرمان بن دەچینە لای. بەختیار ئەو هاوڵاتی دڵسۆزی پارێزگای هەڵەبجەیە کە بە پێی توانای خۆی بەردەم ماڵەکەی خۆی بە شێوەیەکی ناوازە ڕازاندووەتەوە. بەختیار کە دانیشتووی گەڕەکی دەروازی شوارە، خۆشەویستی نیشتمان وای لەم هاوڵاتە کردووە کە بە چاندنی نەمام و گوڵ ژینگەی کۆڵان و شارەکەی بەرەو پاکیژی بەرێ. سەرەتا بیرۆکەی دروستبوونی ئەمە کە وەختە سەیرەکەی من ماڵم کە لێرایە کەیتە دەرەوە نازانی بۆ کوێ بڕۆی، لەکوێ بووەستی. ئێستەکە جاران ئەم کۆمەڵگاییەمە شەونشینی بوو، دەمەتەقە بوو، چەند کەسێکەوە بوونەوە یان بە ڕۆژە لە سەرنشی و کۆڵانەکان بە حەق دانیشتن دانیشتن و دەمەتەقە. ئێستەکە ئەوەش نەماوە. بیرم لەوە کردووە ئەمە زەویەکە و ئەم بۆ حکومەت ئەمە زەویە و شوێنی باخچەیە و بیرم لەوە کردووە شتێکی تیا بکەم سەوزێکی جوان. تۆزێ چیمەنم تیا کرد ساڵی پارەکەی هاوینێ، تۆزێ چیمەنم تیا کردو هەنێ گوڵشتم تیانا بڕوات بێ ئەمە وای کردە هەچکە هات ئەوی دەستت خۆش بێ شتێکی زۆر جوانە. و بە پەرژینی بەدار کردووم و هەنە پەرژین وشتی شتێکی سادە بە تەلۆمانە کردووم و بە حەقا دەچکە هات ئەوی کار بەختیار دەستت خۆش بێ بەڕاستی شتێکی جوانت کردووە. ئەم دەستخۆشیی خەڵکە وای پێکرد بە تەرشیعی کردن بۆ شتی جوانتر. ها تۆ سەریکە هەندێ جار هەیە دەستخۆشی کردن ئینسان تەرشیع ئەکا بۆ شتی باشتر. کەتیواش هەیە تۆ خەڵکی گیشەیە کا ساردی بکەرەوە بڕوا بێ تااقەتی نامێنە لە ئیشەکە. من کە هەچکە ها دەوی دەست خۆش بێت شتێکی جوانت کردووە. ئەمە وای کردە بیرم لەوە کردووە کە گەورەی کەم. ئەمە لە کاتێکدایە بەختیار بە شێوەیەکی خۆبەخشانە و بەبێ بەرامبەر هەستەوە بەم کارە. هەر ڕۆژێکە بەتاڵ بووم هاتووم لێرا خەری بووم. هەر ڕۆژێکە بەتاڵ بووم هاتووم نیشم تیاگە دکا مانە کاتەوەن کاتی زۆر ئەوێت. یعنی بەڕاستی هەروە بە ئاسانی بە چەند ڕۆژێک تەواو نابێت. یعنی کاتی بردووە بەتر ئەو کاتانەی کە بەتاڵ بووم کاتەکانم لە بەتاڵەکانە بە خەرج نەداوە هاتووم لێرا خەریکی ئەمە بوو. هیواش هەیە سعات کەتیوا هەیە گەر ئەو کاتانەی کە تێم لێرا بەیانی هاتوومەتە خوار و وەختێک کە زامەڵە وەرە بۆ نان خواردن ێ بۆ نیوەڕۆ بوو. یعنی ئەمەنە سەرنجت ڕا ئەکێشیە خۆت مەژووڵەکەی بە گوڵەکان و خۆت مەژووڵەکەی بە بژارکردنییان و خۆت مەژووڵەکەی بەم شتانەوە تر وەختێک کە زانم بانگ مەکەنە لە وەرە کاتی نان خواردنە. یعنی ئەوەنە ئاساییە بەلامەوەنە حەزم بە شتەکە هەیە. منش زیاتر دایمە حەزەکەم لەگەڵ گوڵاین تەبیعەتی ئینسانیش سروشتی ئینسانێمە هەومان لە خۆڵ دروست بووین. ئینسان پێکاتە ئینسان لە خۆڵ دروست بوو. دایمە حەزیشمانەیە بەو شوێنەیە کە خۆڵی تایە لەسەر قەنەفە حەزەکەی قەنەفەکانە داڵتون بێ ئەو قرە ناگەی چەند سەعاتی بەس بێ لە ناو خۆڵا دابنیشە زۆر ئاساییە بەلا. من خۆم وەسام پیشی وەساییەکەم شارەزانی لە وەساییە عێجاوشتە شارەزایی بوو کەسویتە ناو بوارێک وردە دە شارەزایی شتەکان فێرەبی لە یشی وەسایەت خۆم یشتی وەساییەکەم ئەبەش وای کردووە کە زیاتر سەرنجم بۆ ئەوی شەڕات کێشە. دەستخۆشی و ستایشی دانیشتوانی گەڕەکەتەی گەورەترین دەستکەوتە بۆ بەختیار. جگە لەما ئەم هاوڵاتی دڵسۆزە هەستاوە بە دروستکردنی چەند هێلانەیە بۆ باڵندەکان لە دیواری خانووەکەیدا. هەوڵی پاراستنی باڵندەکانیش دەدا. فکری ئەمەیانە چەند ساڵە لەمەوە پێشتر لە تەلەڤیزیۆن بینین لە وڵاتێکی یەک لە ئەوروپانە بوو باخچەیەکی بۆ هاتوو زیاتر لە دەیان هێلانە چۆلەکە و تەیر و پیر قەفەزی بۆ دانابوون و ڕۆژانە دانیش دەدانێ و ئەمەنی دەشتی بوون. یعنی سەرێکی ئەم کابرا لەوێ خزمەتی ئەم سروشتە و تەیر و پیرەکانیانە قەدری شتەکانیان لایە. ئێمە لەم خاکەدای بڕوات هەبێت وەختێک کە دلتۆ لەم خاکا دەرەچیت. یعنی خۆشەویستی تا لەم خاکا دەرنەچی خۆشەویستی خاکت نییە. هاکە وەختێ دەرکرای لەم خاکا کە دەرەچی لەم خاکا وەختێ خۆشەویستی وردە و دە خاکت بۆ دروستی ئای قەدر. یعنی تەیر و پیرەکانی وڵاتەکەشت پێخۆشە خۆشەویستە بەلاتۆ. من کە وەختێک
لیرا ام خانوانه من بو همون گورنکاری هات به سری اسفاز بو خو گورنکاری ظروف زمان خانوکانی همو گورای وخت دو جورو حیوان یک مان هبو دیان هیلانه چولکل مالا جیبو و خو مان جیب مان ابو و میوان جیبو تیایا و تیرو تیرو چولکانی جوارانه هات نه ازانی بو مالکی خو یانه رون که وخت خانوکان مان تیک دیا خدمان بمستلحو بدوقات وبسيقات وب لسر مودل شتي جوان جوان ميواني بخو نقد ميوان نما عن براسي ميوان نا يا شباب من تيس ظروف وايلي هاتوا جات خو ما ميوان ترك كردو سيلي رحم كوتاي ها وشو نشيني نما ما وتو شي تيرو تيرا كان اوانش ما درب در كرد يعني بولك انا وشيا من بير ملو كردو وقتي اما خانو بوا يا وران ديان شولكا هاتن بير ملو كردو لهور بانكا او هیله انا نه مان شیو دروس کوم بو چولکان با یواره بینو بو مالکی خو خو مالکی گوری دا به مده کاکه با مش متوانی مالکی حجنه چر مالکی بشکول بو تیر بس زمانانه دروس بو کین یواره ک تیر یان خو له دشتو درو بینو بزان له مالکی خو انا شوین کانه هیله انا کانه نک بینو زان هیله انا کان ویران کرا و تا به یعنی جلی و جلی تیل من پاسارا خل له زله سمان به استکم چن هیله انا یک دروس کو به اوره بانه کو هم ریگیش ریگریش کینه ک بل هیشت نه رگری که ولی پیش بخوی لو هورا بانه وی لو آسمانه بخوی یا الان تیانو بخوی آن وسم مالکی خوی آنو بانه نشون راست خوی آن خود یلا انا کان او خوم دروسم کردون هر کا وقت لبغي خان و کم کر بلوکان همو بیني بلوک يك مشکان وو بورين فکردو اما هلا انا کان بو چول کان دروس بو يرمتيداني اما يرمتيداني ام باغشه براسي کا وقت هلسان بو چوم سدان کي شهروانيم کرد چوم متم کا کشته کي و امن ميو باش تشتش فهذا شيء ما نمكردوه أما جوريب كم أما جوان تريب كم لو برادر أنا تيا أنا أبو رجرين ذر رجري كذي كأك ناكري تو بعشر حكومة دي كأك من هرب بعشر دروس كم خو من نايم دوكاني خاني لسه دروس كم خانم دروس كذي بيتي كيدن من تيم بعشر دروس كم أوي ككردو ما توزي صوزية دلني أبا جورة ترو جوان تريا كم بروا بيتر ذر لو برادر أنا فشي ما نان كردم سردي أنا كردم وازم لي انا دوام دي وتمنا نا يعني بو كسك لبرو مالك تشاي بجين قالني بو من ساعد مول اي شكا درون في اصلاحتك شون بلاي كيستان بس خوشي وبراسي كيستان زوري في خوش بو وتي اوي بمن بكري ما دام توشتي في بعد وسكي اوي بيم بكري بو تكم وتم تشيت بيك وتي خو ظروف وامكانات يا مزاني تشي وتم ازانم بس كو کولکت عن هیز کولکی اول شهروانی اول زنجیر و کولک و الله تر مالی عوام پنجاه شش کولک ولی قلم زنجیر عنا بچواد دل کولکان او هاو کاری کردم و توی اویشی که پیام عنا کرد دست خوشید لیکم اوی که پیام بکری بوتکم انجا لگل و شاب دست خوشید لکاک سالاره کم نمام جای سیروان ولی وقت لعلی لگل و که حسنا ناشت من وقتی کم زنی تر اگم لی نمام بو از هم درخت گوره بو متری برز بو ما شهروانی تین او درخته بین آیده سالی دواتن و تم سیری کم درخته چون گشگه ایجی که چون بلای کوستان و تم مرقه 25 جنما موتی بسر چاو بلا 25 جنما این بو هنام هر 25 جنما روان دو بشاو با تنکی کمان بو پر مکل آو او او مدیره سالی دواتن که اکسالار بینی و تی والله دستت خوش بی بینیم نما مکان زور جوان بون چند نما میتر تیو کمالا هفته هشتا نما میترم گرکه حتی خوارتا مزگوتا که همو یعنیم او تی توانی وتم توانه ما ویشی دم وای که او پرکه ده 15 جار من آیدم لولا حکومت خو تی شهروانی گره آیدا او ده 15 جار من هفته دو جار هاتم او مدیرا او یج والله او کاری کذم لن مام لا قولو شتابه قدر یغیا نکر وانی کاک سی حکیم یجوی هر هاو کاری کی کذم براتی هر او بوری او مانک وای که پیز بو نقصان وای شهر هاو کاری کذم انجا دوست و برادر یم شو درو کا حسن کا گرای ما رو کلیرا ایش مکردوه هاتون هاو کاری میان کردوه یعنی سیره که کردوه علم خان وانا روش ایش مکردوه سیره که کاغورایم هاتون روش تایواره ایشی کردوه تیاره
يعني اكثريتي ام خلقه كعك حبيبه هاتوا ليرا ايشي كردو بيان جوان بوا شتيكي جوانا هاتونا او كاريان كردو متبع فيريت وانا بكيري كاتي خويان بختار بي ويا بو جوان كردني شهر ولاد بيس ناكات چاوري دستي هيچ كسي بين حتى كي امن اجتماعنا لشوني خويا وهولك بدات نجتماع برو جوانيو رازانده و دروان اما لم خاكاجي وقت که انسان خاکی خوش بید، ابد جوانی شیف که، که وقتی یک براسی نتوانیشته حال گریشته کفرمه دست رجاده کن. اما لام خاکا کدرت شوین، زور ورد دکار ولعتان من بینی، یران من بینی، ولعتانی تر من بینی، شارکانی تر من بینی، بر واسه بی قدر من نبود. آنم خاکا قدرت هیا. دیب حرمت لام خاکش بگری، حرمت لام شوی نبگری که حرمت تقریه. ایمالم خاکا در چین، اتچین هر شونه خانوش علامه بکری نیه داین کاک. بچین لولاتی ایران ازیاتر حالا بچه ل ایران آبوا، ل ایرانش ها آبوا بررسی، بچه هایی که دامای غریب و سیریانه کردیم. بذم خاکا حرمت لیگری. پیوسته مش حرمت لام خاکا بگریم. واللهی من بقا قصد چکلیتی. سیر رجلا با خال ما ایرم فرین عده مثل وجودی. جوان و دست خوش بسازی. خواست که. اما تنها خوشویستی خاک و نشتیمانی پیویسته دبا هبو من بجدار بین دجوان کردی نشتیمان اگر بشاندنی نما میکشوی دیگران خوشویست بمشه ویه هایتن کتای آلتایم جاریش نستی تا آلتایی خوشناسی که ریزی منو هاوکارکم پیش آمدی دمول خواهد اشکاد